پیروزبایی لە بەڕێزان لە پارتی دیموکراتی کوردستان بکەم بە بۆنەی 76مین ساڵیادی دامەزراندنیان و ساڵیادی لەدایکبوونی جەنابی سەرۆک بارزانی. ئومێدی گەشەکردن و بەردەوامی بۆ پارتی دیموکراتی کوردستان و تەمەنی درێژ و لەشی ساغیش بۆ جەنابیانە خوازم. پارتی دیموکراتی کوردستان هێزێکی مێژووکردە لە مێژووی ڕزگاری خوازی گەلی کوردستانە. 76 ساڵ تەمەنی هەیە لە خەباتی ڕزگاری خوازی شاخ و لە پرۆسەی خۆ بەڕێوەبردن لە ناو هەرێمی کوردستان. هەوراز و نشێوی زۆری تێپەڕانووە تا گەشتووە بەم قۆناغەی ئێستا. ئومێد و چاوەڕوانیمان ئەوەیە کە هەم دەست بە بنەما و پرەنسیپە سەرەکیەکانی خۆی و ئامانجە سەرەکیەکانی خۆیەوە بگرێ، هەم ڕۆڵی کاریگەر بگێڕێ لە دروستکردنی یەکڕێزی نیشتیمانی و گوتارێکی نیشتیمانی یەکگرتوو، هەم لەسەر ئاستی ناوچەکە، هەم لەسەر ئاستی عێراق و هەم لەسەر ئاستی ناوخۆ لەگەڵ هێزە گرنگەکانی تر و هێزە کاریگەرەکانی تری مەیدانی سیاسەتکردن لە هەرێمی کوردستان بە دیاریکراوی یەکێتی نیشتیمانی کوردستان، چونکە ئەم دوو هێزە بە یەکەوە دەتوانن ببنەمایەی ئارامی و سەقامگیری.